شوێنی فڕێدانی زبڵ و خۆڵ و خاشاکە لە سۆران. ئێرە پاشماوەی زبڵ و خۆڵ و خاشاکی چوار قەزا و 14 ناحیەی سنوورەکە کۆدەکرێتەوە. بەپێی ئەو گرێبەستەی لە ساڵی 2010 کراوە لە نێوان حکوومەتی هەرێم و ئەو کۆمپانیایە، دوای سێ مانگ لە دەستپێکی کارەکانیان کارگەیەکی ڕیسایکلین بۆ لێکجیاکردنەوەی پاشماوەکان لێرە دروست بکرێت. بەڵام دوای 10 ساڵ لە کارکردنی کۆمپانیا بەو شێوە ناتەندروستە زۆرجار دەسوتێندرێ و یاخود ژێر گڵ دەکرێت. کێشەی کۆکردنەوەی زبل و خاشاکێ هەی و هەتا تەختیە و داپۆشینیشی گرفتێک هەیە بۆمە. ئەو ساڵ گرێبەستی کۆمپانیای تەواو بوو، لە مانگی سێ کۆتایی پێهات. تەبیعی گرێبەستەکە دیسان نوێ کراوە بۆ چاوەڕوانین تەمویل بکرێت لەلایەن وزارە مالیە، پارەی بۆ تەخسیس بکرێت. تا ئەو کاتەش لەبەر مەشاکیلی دارایی و ئەوانە نەتوانراوە پارەی پێویستیان بۆ تەرخان. پێویستیمان بە کارگەیەکی recycling هەیە، چون حەیفە بەڕاستی تاسیر لە زەوی دەکا و زەویەکە خراپ دەکا. یعنی ڕێژەکەش تۆ بێی حسابی ئەوەی بکەی شارێک ڕەنگ بێ 200 تەن ڕۆژانە کرش ئەوە بکا. ماوەی پێنج مانگە کارمەندانی ئەو کۆمپانیایە مووچەی مانگانەیان پێنەدراوە، چەندان جاریش لە ڕێگای بایکۆتی کارەکانیان و دەربڕینی ناڕەزایی و گردبوونەوە داواکارییان پێشکەش بە لایەنە پەیوەندیدارەکان کردووە. ئێمە لە لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان پێشووتریش تێبینیمان هەبووە لەسەر ئەوەی کەوا کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە سنووری با بڵێین عەوزی سۆران یان بە ئیدارەی سۆران ڕاستەوخۆ بە تەنفیز موباشر درایتە کۆمپانیای پاپا گروپ و کۆمپانیا لە ماوەی ڕابردوودا بە پێی چاودێریەکانی ئێمە پابەندی ئەو گرێبەستە نەبووە کە لەگەڵ حکوومەت و لەگەڵ وەزارەتی شارەوانی کردووە، مووچەی کارمەندەکانی لە کاتی خۆی نەداوە و ئامێری پێویستی نەبووە و هەروەها کێشەی recycling یش چارەسەر نەکردووە. ئەمە وای کردووە کە بەردەوام گرفتی کۆکردنەوەی خۆڵ و خاشاک لەم ناوچانەدا هەبێت. ئەو پارەیە کە حکومەتی هەرێمی کوردستان تەرخانی کردووە بۆ ناوچەی سۆران کە دابەش کراوە بەسەر سێ زۆن و ئەم پارەیە بۆ ئەو گرێبەستەیە کە لە داهاتوودا لەگەڵ ئەو کۆمپانیا ئەکرێت کە ئەرکی پاککردنەوەی خۆڵ و خاشاکی ناوچەکە ئەگرێتە ئەستۆ. ئێستا حکومەتی هەرێم بە تەرخانکردنی 30 ملیار دینار لە هەوڵدایە بۆ ساڵی ئایندە لە ڕێگای تەندەری ئاشکرا و کێبڕکێی کۆمپانیاکان ئەو گرفتە چارەسەر بکات. سنووری کارکردنی ئەو کۆمپانیایە قەزاکانی چۆمان و ڕەواندز و سۆران و کۆیە و مێرگەسۆرە. بەهۆی چەندان جار بایکۆت و ڕاگرتنی کارەکانی ئەو کرێکارانە ڕێژەیەکی زۆری پاشماوەی زبڵ و خاشاک کۆبۆتەوە، وێڕای ناشیرنکردنی سیمای شەقام و کۆڵان و شوێنە گشتیەکان، بڵاوبوونەوەی بۆنی ناخۆشی دانیشتوانەکەی هەراسان کردووە. ئیسماعیل عوسمان، کوردسات نیوز، سۆران.